والله بە حکومت چی بڵێم هیچ ما پێی نەوتێ داواکاریمان ئەوەیە موچەکە مامداتێ ژێوی ژیانمان باش بکە ئێمە چەند ساڵ ڕزالت ژیان چاوەڕێمان کرد حکومەتێکی کوردی خۆمان بێ و ژیانمان بواتە ئیسە نەک ژیانمان ناوەتە ڕێوە ژیانمان خستە زۆر خەتەریاتێکی خراوە لای زۆر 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 قابیلە کەسوکاری شەید لە ساڵێکە سێکە ڕەموچەی بدرێتێ عیلێ شەید دانیشێ دامایی بکا لە من دیوارەکانە ئا وایە قبوڵە هیترەرەوە نەمەیە وەڵا ئێمە وەکو کەسوکاری ئەنفال و شەید لێرە گردبوونێتەوە بۆ داخوازیەکانمان کە ویش برێتیە لە موچە ئەوە ماوەی چەندمانگیەکە موچەی کەسوکاری ئەنفال نەدراوە و غەدرێکی زۆر لە کەسوکاری ئەنفالەکرێ بەداخەوە خەڵک گیانی خۆی کەسوکاری خۆی کردە قوربانی لە پێناو ئەم وڵات و نیشتیمانە کەچی ئێستا بەو شێوازە پاداش دەدرێتەوە و غەدری لێەکرێ موچەکەی پێنادرێ و هیچ حسابێکی بۆ ناکرێ و ئەو خەڵکانەی کە تعدایان کردووە لە کەسوکاری ئەنفال و کاتی خۆی ئەنفالیان کردووە ئێستا ئەوان لە سەروی کەسوکاری ئەنفال و شەهیدەوەن ئەوان موچەیان لە خەڵکی ئەنفال و کەسوکاری ئەنفال باشترە بۆیە ئێمە بەم شێوەیە گردبوونەوەکەین ئەمە زەنگێکە بۆ حکومەتی هەرێم ئێمە ئەگەر لە داهاتووە ئەگەر گوێمان لێ نەگرێ ئەوە ڕێگەی کێڵگە نەوتەکان ئەگرین دایەخەین ڕێگە نادەین تەنکەرە نەوتەکان نەوت ببن بۆ دەرەوە و پارەکەی خەڵکی دز و جەردەبی خوا ئێمە پەیاممان بۆ حکومەتی هەرێم ئەوەیە کەوا حکومەتی هەرێم ئەگەر وابێت لە کاتێکە باسی شەید و کەسوکاری شەید و ئەنفالکراوان دەکات بە گەورەترین دەستکەوت باسی ئەکات و حکوومەتەکەیش بە حکوومەتی کەسوکاری شەیدان و ئەنفالکراوەکان باسەکە بەڵام بەداخەوە لای هەمووان ئاگادار هەمولای هەمووان دیارەکەەوە حکوومەتی هەرێمی کوردستان من پێ گوناهیشە بڵم حکوومەتی هەرێمی کوردستان چونکە ئەگەر حکوومەتی هەرێمی کوردستانێ پێشوەخت و پێش هەموو چین و توێژێک موچەی شەیدان و کەسوکاری ئەنفالکراوەکانی دابینەکات کە خۆی بە خۆی دەڵێ خۆی بە خۆی دەڵێ ئێمە ئەم حکوومەتە حکوومەتی شەیدان و کەسوکاری ئەنفالکراوەکانە پەیامی من بۆ حکوومەت ئەوەیە دوای ئەم گردبوونەوەی هێمنانەمان لە بەردەم قایمقامێتی کەلار ئالێرەوە داوا لە کەسوکاری شەیدان و ئەنفالکراوان دەکەم چیتر ئەمە قبول نەکەن ڕێگە لە تەنکەرە نەوتە خاچاق براوەکان بگرن نەیڵن بڕات ڕێگە لەو نەوتانە بگرن کە کەس نازانێت لە بڕێ نەوتەکانی تورکیاوە کێ دەیفرۆشێ و بەچەند دەفرۆشێت و بۆ کوێ دەچێ بۆیە داواکارم لە کەسوکاری ئەنفالکراوەکان لە هەموو شار و شارۆچکەکان ڕێگە نەدەنجارێکی تر یەک تەنکەری نەوتی ئەم کوردستانە کە بە خوێنی کەسوکارەکانیان هاتوتە بەرهەم بەفیڕۆ بدرێ و بدزرێ وەڵا حکوومەت ئەگەر بەم شێوە نێتە سەرخەتی تر بۆچی دێتە سەرخەت من وەکو خۆم دەکەس لە بنەماڵەکەما شەید و ئەنفالە ئەوەی ئیسەش لە بەرەکانی جەنگ هەموو ئامۆزا و کەسوکارەکەم خۆیە دابەکوشت بەڵام بەو شێوە سکاتی بە کەسوکاری شەید و ئەنفالەکانەکەن ئەگەر وابێ کەس خۆی نادابەکوشت تاکە ئەمە قبوڵەکرێ بەڕاستی ئێمە ئەمڕۆ هاتینتە سەر جادا بۆ داواکاری مافەترین سادەترین مافەکانمان کە ئەویش موچەیە بۆیە حکوومەت کردی بە منەت بەسەر ئێمەوە ڕاتبی کەسوکاری شەید و ئەنفال نابڕێ بەڵام بەداخەوە بە دوو مانگ جاری یەک موچە ئادا کە مانگیەکە 225 هزار دینار بۆیە ئێمە لە دوای ئەم خۆی پیشاندانە وا بڕیارمانە بچین ڕێگەی تەنکەرە نەوتەکان بگرین بدەین لە مەسلحاتی ئەو حکوومەتە گەندەڵە کە هەموو ڕۆژە تەنکەرەکان و دووکەڵ و تۆزەکەی بەسەر ئێمە ئاچێت و داهاتەکەی وە کۆمەڵی مافیا و گەندەلی ئەم وڵاتەیە بۆیە ئێمە بە تونترین ناڕزایی دەردەبڕین و چۆن شۆڕشمان کرد بەرامبەر بەعز و چۆن شۆڕشمان کرد بەرامبەر بەعز گەیشتنێتە و قەنەعەتە شۆڕشێ ترکەین خۆمان خوێنی خۆمان جارێکی دەبڕێژین بۆی ئەم حکوومەتە گەندەڵجی تاوانبارانە لە ناوبەرین بەڕاستی حکوومەتەکەمان زۆر گەندەڵە زۆر پیسە باوکێکی خراپە هیچ نە دنیای دیە نە وڵاتەکانی دیە نە ئینسانی ئەزانێ نە ئیسلامی حکوومەت حکوومەت هیچ هینێکی نییە ئەم خەڵکەی داوە کوشت ئەم خەڵکە بۆنەی کوردایەتی و بۆنەی حیزبایەتی و بۆنەی هینەوە ئەوانیش بۆ خۆیان خوێنەکەی خۆنوە ئیسەی نایدەن
من خاوان دا شهيدم والله خاوان دا شهيدم لباوكم سيبرا بنا شش من عالم وبيا باوكو بيا ماما وبيا خالو وبيا بابا قورا قردغا شاوري ما تقل حكمت نا والله عمود حكمت ما نعطى بانصرو نمزاني حكمت يما قاتا باشكو يقش باشكو كان بداخو حکومت یریمی کوردستان لجاتی وی پاداش تو هاو کاری و رزنان و کزوکاری قربانیان بکا او تا ساده ترین مافیانه جموچانی بریوا بو یم تاکید کین حکومت یریمی کوردستان پیوسته بیل جیانی کزوکاری قربانیان بکا تو گینا هر ام کزوکاره بون که شورشیان کردو بینای ام حکومت ای اندروز کرد کزوکاری قربانیان کانن که یسش جنازکان یان لگور به کوملکانن داوای گرانوی اسکوپروسکی قربانیان ناکن داوای داد گای کردنی جاش مستشارکان ناکن داوای قربوی مادی و معنوی ناکن تنیا داوای موچه کی 450 هزاریه کن که بویان دابین بکریه اما امرو ام داوا کاری انا بو بویا حکومت هریمی کوردستان به خو یاب چیتوا شرم له خو یبکا د صلاته که بخونی ام کسوکارانه بنا کرابه استله جوره تاریخ کان خریکی معاملی گاز و نوت و بوری نوت و بازرگانی به بیری لای کسکی خو نبی بویا شرم بو حکومت بیر له خو یبکاتو